کاکە کۆ وەها زوو هاتیەوە؟ بەفەرموو کەچێ ئەتو لۆ هەندە عەنتیکەی؟ کەچێ ئەمن چما ئەگەر ئیشم نەبیتن لە دەرێ دەعوێمەوە؟ کەچێ ئەمن خواخوامە بەس بگەومەوە مارێ ئەتوی ببینم. لە ڕێ نیە لە ڕێ تووشی دوو سێ برادەران بووم، گۆتیان دەوەرە لادە سەعید، گۆتم وەڵا برام لانادەم هەتا نەچمەوە مارێ، هەتا نەچم زارێ نەبینم ئەمن لە تجا ناعەوێمەوە. ڕا خۆم گەیاندەوە مارێ. سەعید قۆز بووی. ئای لۆ بەخۆت نارێ بەخۆت. ئەتو خۆت دیتیا ماشەڵا ماشەڵا هەموو هەموو چادۆرت بووتە ئەوە کورکە سیمە چیە توکە سیمە چیەوە واللە واللە نیە وەچی نیە ئەوە ڕۆژی ئەتوم داخواز کرد وەچی ئەلعان لە پێش چاوم جوان نی. لۆ. ئەلعان جوانتری لە پێش چاوم. یەعنی ئەلعان جوانترم؟ ئا یەعنی ڕۆژ بە ڕۆژ دەقە بە دەقە سەعات بە سەعات یەعنی لە پێش چاوم جوانتر دەبی و ڕێک و پێکتر دەبی و ڕوو خۆشتر دەبی. ئەتوش هەر وە سەعید هەر دێ و گەنج دەبی لە پێش چاوم هەرچەند پیریش بی گەنجاتیت لە چاوت دیارە. نا. ئەدی. ئەخۆ وەڵاهی دەزانی چیە هەمکانی ئەگەر هەندە ئاو بینی وەچی کابرا گۆتەنی فڕە ئاوەکی بخۆم گەلە باش دەبیتن زۆرم پێ نیە. دە باشە ئیستە لە بۆت دەچم ئاوەکی سارد سارد دەینم. ئەی دە لەگە دەست خۆش چایەکی بێخە سەرێ. دە باشە دە دە با باشە. چایەکی عەسریش بخۆین ژنێ ئەو دەمەی بە دڵخۆشی لۆ خۆمان دانیشتینە کەسمان لەکن نیە. فەرموو فەرموو. یا اللە سەعی لەمانێ. کورە دە فەرموو فەرموون. دە فەرموو فەرموو یاخۆ بەخێر بێت یاخۆ بەخێر بێت. سلام علیکم. بەڕاستی بەڕاستی لە وەختەکی باشاتر. سەعید کوێ تو؟ وەڵاهی بەتەمای خوای باش دەبی شا کورە چ عەیبمان نیە. وەڵاهی ئەوێ ڕۆژ دوو دەستی گەل عەنتیکەم لێ بردیەوە لە بن دیواری بە بیرت لێ خۆ. ماشەڵا سەد دەستی بدۆڕێنی پێت ئیحتیاجە بەس وەکی دەستێک دەبێ و 50 جاری وە دەرێتەوە. ئاخر ئەو دوو دەستەی من بەس 50 دەستی تو هەبوو ئەدی کو. ماشەڵا هەموو ڕۆژە لە بۆ من دەجێتەوە ئەوە دیارە زۆریش دەدۆڕێنیتن. کورە گەلە زۆر دەدۆڕێنی ئەو جارە نازانم چ ئەو ڕێشکە و پێشکەی کرد ڕا خوتی کرد بردیەوە. ئەی ڕاستە ئەی حەیواناتی زۆر. ئێ کورە بەخێر بێن. ئاویان بدی ئاویان بدی ئاویان بدی یاخۆ بەخێر بێ. سەرچاوم بێ سەرچاوم بێ. ئێ وەڵڵا. ئەی دەستت خۆش بی. وەرە ئێرە دانیشە وەرە ئێرە دانیشە. یاڕەبی ڕووت سپی بی. عافیەتت بی مام حەیدەر. یاخوا عافیەتتان بیتن. یاخوا بەخێر بێن سەرچاوم وەڵڵاهی ئاوەدانتان کردەوە ژنێ. دەبڕۆ چاشمان لۆ بنیا. دە باشە پیاوە. دەی هەڵ ئەو پێ ئەو ئەوانە خەڵکەوە دەی دەی دەی. دەی ژنێ دەی. بەس ها چ چایە بە خۆت دەزانی ئەوەی سەر بە کەف لە ناو پاکەتی لە قۆری ئاغای. وەڵڵاهی سەعید غەریبیمان دەکردی بە جەماعەتم گۆتم با بچین سەردانێکی بکەین. یاخۆ بەخێر بێن. وەڵا منیش لە مێژ نییە هاتیمەوە. نا وەڵڵا. ئارێ وەڵڵا ئەمن هاتمەوە کاکە وەڵا لە ڕێ جەماعەت زۆر گۆتیان وەرە وەرە وەڵای گۆتم بچمەوە ماشەڵا ئەرێ خۆ قسەچی بکەم عەیب نییە وە نییە؟ نا نا لۆ عەیبە یادیە. ئا وەڵاهی نییە ئەمن نییە وەچی لە دەرێ بم هەتا دێمەوە مارێ زارێ نەبینم وەڵاهی نییە هیچ ئیسرعات ناکەم وەچی دێم چاوم پێی دەکەوێ ڕا لە جێی خۆم ئیسرعات دەکەم بەس کاکە هەندەکی تر ها ئەو دووە دیتی ئەو دووە دەرێن دەرێن وەڵاهی ئەوە لە ژنێ دەترسێ ئەرێ کاکە ئەوە لێ ترسانە. خوا خۆشەویستتان لێک نەکا یاڕەبی. کورە کورە کاکی خۆم خۆ بۆی نالێن ژنانی کورە ئەو پیاو کوڕی پیاو ئەوە ژنی خۆی خۆش دەوێ خۆ بۆ چنگۆ نییە ئەوە. وەڵا دەترسێی و تەواو. ڕەبی ڕووسپی بی. دەبێ زارێ شەرمەزارم نەکەی ئەوە زارەک چوومە مارێ برادەرەکی لەوانەیە لەو نێزیکانەش بی جێی لێبی بە خۆی لە خۆی دەگا زارێ سێ جار چایان لێنا حەرام چایان نەدەخورا وەچی کابرا گۆتەنی بەس نەشدەوێرا هیچ قسەی بکاتن هاتەگۆ وەڵاهی ئەمن لە چای نازانم وەڵاهی نازانم کورە تو کو لە چای نازانی بەس وەچی کابرا گۆتەنی با بە خۆی لە خۆی بگاتن عەیب نەبی. وەڵایی سەعید ڕاست دەکا جارەکی هاتە مالێ ما سێ جار چایەمان لێنا چایەکەی بەدر نەبوو بەس خۆ ئەمن وەکی سەعیدی نیمە سەعید دەزانی بەتەمای چیە سەعید بەتەمایە ژنەشکە بینی. حەدی چیە ئەگەر ئازای ژنی دەینی. کچێ لەگە من تەوە. ئەدی ئەگە چێنە. کەچێ. توبزانێ یعنی ئەمن عەدم نیە ئەمن ئەگەر ئازامە ئێ دە وەڵا وبلا وتلای مادام تازە وەلێ کە دەینم هەستە بڕۆ هەستە دەی. وەڵڵاهی ئەتۆ ژنی بی نامش یەک دەقە لێرە دانانیشم. کچە لێرە دادەنیشم دانانیشم. سەعید ڕاوە کچە دەچێ مالی بابت ناچێ مالی بابت فڵقی و جەهەندەم. عەیبە سەعید. کورە کو دەبیژن بەم برێتر عەدی چیە و ئەگە ئازاش ندەینی. ئەی کورە نەیزانی لە دەوی دەرهات. باشە کۆ ژنی دەینی ها کۆ بەسەرم ژنی دەینی وەت گۆتیە لە کن جەماعەتی. کورە بابە ئەمن وەم لەو گۆتیە. کورە ڕاوەستە سەعید کاچکۆ مەوالە نابیتن. کورە کونجکۆ ئەوە قسە بوو کردە هەی ماڵت خراپ نەبی ئەو ژن و مێردە دەو هالە تێک بەردا. ئێ کورە خۆ من نەم خۆ لێیدا. بزانە مام ئایدەر بزانە پێشێ چەند تەبا بوون قسەی خراپ ئەوا وەکی بەنزینیە یەکسەر ئاگری گرت. تەواو یەک دەقە لە کنی دانانیشم. کچێ وەی دادەنیشی دانانیشی فلقیر و جەهەندەم مام عەیدەر ئەلەو دەقەی ڕا ئەمن ژن هینم هەر لە سبەینێوە نیا ژنەکم لۆ بینۆ مارە دەکەم. کورە سەعید کورە خۆ ئەتوو مندارنی خودا عافت کا سەلەواتە چی لێدا چیژی من ئەتوو شێتی ئبا لەسەر کەلیمە قسەچی مال لە خۆت تێک مەدە سەعید چاوەکەم ئەتوو قەت نەمزانی ئەتوو برێ ژنی دەینم با وەچی ئەو مەوزوعەی لێ نێتن جارەکی خزمەکمان هەبوو. دڵم تەقی ئەوەندە لە ژۆرێ لە ژۆرێ دابنیشە با بچمە کۆڵانێ سەرەکی هەڵکێشم بزانم ئەخبارات چییە چ هەیە چ نییە مردم وڵامەوە ئێ دایە بەو نیوڕانەی کەس لە دەرێ نییە مەجاڵە وەکو قسەی لەگەر دەکە قسە زلێ وەت لێ هات هۆی ئەوە چییە؟ دەستی گرت گرتی دەستی گرت تەواوە کارەبا شۆتی کرد. خوشکم ئەوە دەتمەوە هیچ پێ ناوێ؟ ناوەڵا بەقوربان هیچم ناوێ بەس خۆ سەلام لە دایک و بابم بکە. ئیشالە ئیشا گزۆکەم هاتۆکم دێ وەی جا خاوی ئۆخەی خوا دەڕۆم خوا حافیز. بەخێر بچی گەرەک بەخێر بی سەر چاو. چاو خۆش بی. گەرەک بەخێر بی سەر چاو. دێ وەرە چژم بابم. ڕۆی مەڕۆ بابم مەرۆ جەوەکە سافە خۆشە بێ هەورە چایەکیت کەش بخۆ بڕۆ ژۆرێ دانیشە پاڵدەوە لۆ خۆ چای بخۆ لەسەر چای پێی ناوی بڕۆی وەڵە ڕۆی دەی دەی چ نییە کۆڵانەکی خۆشە لۆ دەچمە ژۆرێ ئەمن 24 ساعت هەر لە ژۆرێ لە ژۆرێ لەمە دوا دەکەمە جەدوەل هەموو سبەینان و ئێواران هەر لە دێرە ڕاوەدەستم هاتەوە پێی ناوی لە زمانی کەسێک کە جێی لێ بی بەخۆم تەفاسیلیان پێ دەلێم بەخچوی خۆم بەخۆم دیتم بەخۆشم دەبی مەجبورم پێ بلێم ئەگەر نەلێم وای لە دڵم دەبتە پەنیر. زارە خوشکم کور. لە خوای بەزیاد وەڵڵا باشم وە چی تۆ پێمە بەس ئەتوو خەرابی ئەتوو. ها؟ ئەتوو خەرابی مام سەعید. ئەمن لۆ؟ وەڵڵا گەلە خەرابی ئەتوو. ئەدی کا ئەوە عەمەدە ملە کێیە؟ لە ماڵێ یەچیتە بازاڕێ. ئەها ئەدی کوا خێرە لە پێش دەرکەی؟ وەڵا جەو خۆشە جەوەکە سافە بێ هەورە. وەڵا گەرمە گەرم ئەمن لەولا ڕاهاتمە وەڵا وەخم بسوتێم لە گەرما. زۆر زۆر گەرمە ئێرە وەڵڵە بەس جەوەکە گەلە خۆشە ئەولای ئەولای لای ماڵینگۆ خاستر ئەوەندە جەوەکی خۆش بێ ئێستا. وەڵاهی زارێ قسەکانت هەموو بە پەلاران دەچی خێرە؟ خێرە خێر ئیشاڵڵا. خێرە ئیشاڵڵا. ئەدی کو خێر نییە واقعە واقع. چ واقعە؟ دەزانی چییە؟ قسەکت لە بۆ دەگێرمەوە بەس یەعنی مەکە هات و هاوار و دونیا هەڵگرتن. هاوکانی زارێ سەر زمان و بن زمانت پێ دەچی خراپ بیتن چ لە بن بەڕێ بینە سەر بەڕێ برێ. وەڵا چ بلێم تازە پیاوەکم دیت لە ماڵتان دەرچوو. پیاو لە ماری ما؟ ئەرێ وەڵا. کووەیە؟ پیاوەکی پۆشتە و جوان و خاوێن و ڕانگ سۆخەڵەکی ئاخر مۆدیلی لەبەر بوو دەستی زولێ گرتبوو. قسەی لەگەر دەکرد. ئەتوو چ دەرێ یەعنی زولێش لە مارێە؟ لە ماڵێ بوو بەڕێی دەکرد بای بای لێکرد خوا حافیز. بەڕاستە تۆ؟ ئەدی کو؟ زارێ ئەخر ئەو قسەیە زۆر گەورەیە ئەمن قەدەمم شکا. ئەیڕۆ بە چاوی خۆم دیتم خۆ بوختانیان ناکەم یەعنی چاوم درۆی دەکا ئەوها دەستی گرتبوو بای بای لێ دەکرد. زارێ زارێ بکە لە ڕای خوای هیچ قسەی مەکە هەتا ئەمن عەل و فەسلەکی دەکەم ئەمن ڕۆیشتم بگەمەوە ماری. بڕۆ. ئێستا لێی دەدا بیبینم کو لێی بداتن بە بەر سۆندانی بداتن ئەو کاتێ من ئیسراحەت دەکەم. زولێ کچە زولێ زولێ. لە دەنگە چی لێوە بێ زیڕە چی لێوە بێ وەڵڵاهی دەلێ لێی دەداتن ئەوە سۆندەکە دای بە من دەکەوێ ها قەلبم گەرم داهات. وەڵڵاهی وا بزانم ئەو سۆندە ئەوە ئەتوو ستەکەی چە وەستەکەی ئەتوو سەرت شکانی لەگەڵ مار شێ ساڵ ماری هەیە. محەممەد وای زەندەقمت بردەوە ستەکەی لێرە ئێ باشە سەر تاشکانی ستەکەی لەگەڵ ماری ئەتوو چی دەسەری تیا؟ دە وز بە وز بە ئەوی ئەمن دیتم کەس نەبینیتن. چ دیتە چ؟ زولیم دیت لەگەڵ زەڵامەچی. ئەوجە سێ سێ لە سەڵ زولێ فەقیرێ بەلکو ناچارە بوو بەلکو خزم و کەسەک بووە بەلکو وەک بووە ئەتوو لەو گۆڕە کو دەری وەڵا زولێ لەگەڵ زەڵامەچی. ناسیاوی چ حاڵی چ بۆنی بێگانەی دەهات بە حەیاتم بە ژیانم لەو گەڕەکەی ئەوم نەدیتبوو. کچە زولێ زولێ وەرە ئێرە وەرە ڕاوەستە. بەرێ وە هاتم. وەرە دەی وەرە. وەرە لێرە ڕاوەستە تێم بگەینە حاریم بکە هورد و باریک ئەو زەلامە کێ بوو لە مارێ مە چۆ دەری. تۆبە استغفراللە یاڕەبی پیاوەکە دەرێ ئەتو تێک چوی زەلامێ چی. ئەمە تێک چویمە. ئەرێ وەڵا. کچێ زەلام لە مارێ مە چویتە دەرێ ساغ و سبوخ وەچی کابرا گۆتەنی ڕانک و سۆغەرەکی دیلۆ کسیشی لەبەر بووە وەچی کابرا گۆتەنی هەمویان پێ گۆتیمە لۆم ڕۆکۆ حیز مەرێ ئەوە هەمووم زانیا هەمویان لۆ گێڕایمەوە زانیتم ئەوجە کەشفی کە کەشفی دەکەی کەشفی کە کەشفی ناکەی یان ئەوەتە لەو مارەی نامینێی یان ئەوەتە نیە سێبەردەت لەدەست دەرێ. ئێ وەرە پێم برێ چێ پێت گۆتیتی. هەو عالەم هەموو دەرێ هەموو عالەم پێی گۆتم گۆتا زەلام لە مارێ گۆت چۆ دەرێ زلێش دەستی ناو دەستی نابوو. ئەمن؟ ئا تو. کورە زەلامێ چی؟ ئایەی یەعنی ئەتو نیە دەتەوێ شتی لەم بشاریەوە کا ئەو چیشە بچوکە وەرە کچێ وەرە وەرە چیشم وەرە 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 بام بنێ وەرە داکت داکت زەلام بەچ بەرێ نەکرد نارێ ئەوەتە مندارەکەش کەشفی کرد دەرێ با دەرێ بە ڕێمە کردیا هاوکانێ دەزانین چێ زولێ چاوم هیچ تاریک بووە چاوم هیچ عادی نامینی لەو مارەی مەمینێ. بە قورعان نازانی پیاوەکە و مندارە چوزانی فەقیرێ. بڕۆ کن مارێ بابت حەتا لە بۆم ڕۆن دەبتەوە لە بۆم ئاشکرا دەبی لە بۆم هەموو شتەک ڕۆن دەبتەوە هەجرێ من حەق و حیسابەکی لە گەرەنگۆ دەکەم. قورعان شتێ وانیە پیاوەکە. یاڵە دە یاڵە لێرە نەمێنێ دای. ڕاست بۆ نیە بۆ گایەکی ڕەش دوو چاوی هەبوو لە دوو قۆچی هەبوو لە ناو چاوم چەقی بڕۆ دەی. حەیرانە من دەرێم حەیران حەیرانی لێ دێ ئەمن نەگەیشتمێ لەبەر ئەوەمێ حالم ئەتیش دلت خۆشە گۆرانی لە خۆت دەرێم نا قوڕم بەسەری بووە. یەکسەر چ بۆ چ؟ سەعید بری دەری کرد لە مارێ. سەعید چی کرد؟ چوزانم هاتە مارێ دەرێ و زەلاما چێ بوو لە بۆم ڕۆکە. زەلام چێ؟ چوزانم. ئێ کو کو زەلام لەو گۆرە زەلام نەبووە نا زەلام نییە لە مارما. هایتە مارێ دەرێ و زەلاما چێ وەرە لە بۆم ڕۆکە. هیچ زەلامیش نەبووە لە مارما. چێ مەوزوعە گەورەیە گەورە. ئێ کچێ ئاخر لەو گۆرە کو دەبی بوختانی بە تودا بکا دەزانی چیە وەڵڵەهی ئەو مشکیلەشی گەورە گەورەیە ئەخر عەوە دری پیسە در ئێ کچێ ئەم کو لە سەعیدی خۆش دەم لەسەر قسەی ئەتوو نیە ئەتوو ئەتوو بەس لە مارێ دانیشە بە ئەمن ئەللا دەبێ ئەم کچێ وە لەگەڵ توی نیە نا ئەوە لەسەر منە لەسەر من ئەخر ئەوە حەیای من دەچی ئەخر خەلق قسەی بە من دەرێ ئەتوو بڕۆ لە مار دانیشە وەڵڵاه دەبی بگەمە پیازی سپی کرای ئەتوو بڕۆ زۆرێ دانیشە ئەوە با سەعید دەبی مەمنونیش بی بێتە ئێرە لەبەری سپارێتەوە عەوزە دەبی لە سەعیدی خۆش بم ئەخر عەوە کو دەبی عەوالە باشە دە تو بڕۆ زۆرێ دانیشە دەبی سەعید مەمنون بی کە ئەتوو بباتەوە دە بڕۆ کو دەبی سەعید لەو گۆڕەی بەخە زەلام چیە دەبی ئەو زەلامەم لە بن عەردیش بی لۆ بیتە ئێرە. ئاخ شەنس و بەختەکەی منە بزانە بزانە دەو پلی می قسەی بکە قسە تۆفیق لەگەر من بە لەگەر من ژیای وەچی من بە مەوزوعی پیرەمەڕی دەکاتەوە ئەتو چیشت لە پیرەمەڕیە مەوزوعی سعیدی بکەوە سعید لێ دەلەبنی کوتی بدە هەموو مەوزوعی بڕژێنە ئاردی بەخۆم بچم کەلچی نییە حتە بەخۆم نەچم مەوزوع ناکرێتەوە. خودای ئاوا بووم حەق عیلاج. وەڵڵاهی مام تۆفیق مەوزوعێکی خۆش بوو. ئەرێ وەڵڵا. ئێ مام تۆفیق چ هەیە چ نییە؟ وەڵا چ هەبی چ نەبیتم وا لەگەڵ دەقەتێنن و. پێی بڵێت تۆفیق مەوزوعی سەعیدی بکەوە مەوزوعی سەعیدی. مەوزوعی سەعیدی چ ڕاوەستی مات خرا. ڕاوەستانی چ؟ ئێ کوی؟ وەڵاهی بەتەمای خوای. پێی بلێ ئەگەر نا بەخوای بەخۆم پێی دەلێم. ئێ کچێ چی پێ بلێ چونکە لێ گەڕێ ئەوعایی. مەوزوعی سەعیدی پێ بلێ. مەوزوعی سەعیدی مەوزوعی سەعیدی مال خرانە بیا خۆدەوە مەرێ. مام تۆفیق دەرێ تشتەکەیە دەتانەوێ پێم برێن پێم نارێنەوە لوو. کورە نا وەڵا مام ئەدەر شتی وا نییە سلە بۆ. با با کۆچ شتی وا نییە مەوزوعی سەعیدی. ئێ مەوزوعی سەعیدی چییە؟ مام حەیدەر ئەوە نازانی بگێرتەوە حەزی لێی تێت بگەینی بەس نازانی کو تێت بگەینی. بگەینیتن. ئەمن با پێت بلێم ژنی سەعیدی لەسەر تەڵاقدانەیە. ولو. تەڵاقدانی چ؟ ئەدی مام سەعید وەختە مای ژنی خۆی تەڵاق بدا. ئەوی ڕۆژی بە کۆڵانماندا چوو ئەوەندە ڕجا و تکام لێ کرد کورە مام سەعید بکە لە ڕێی ئەو خوایە بڕۆ خێزانت بینەوە بڕۆ ژنەکەت بینەوە. گۆتی نییە دەرکەی مەحکەمەی لێ دەگرم تەڵاقی دەدەم سێی بە سێ خەڵاس. ئی باشە سەبەب لەسەر چ تەڵاقی دەدات؟ ئەوە ئەوی ڕۆژێ زەڵامەک نازانم عەلەسەس لە ماڵیان هاتبووە دەرێ لەگەر زولەی قسەیان کردبوو ئەوە عالەمیش دیتبووی بە سەعیدیان گۆتبوو سەعیدیش گۆتی حوکمەن جەبرەن تەڵاقی دەدەم نییە. کچێ براژن جا تو کۆتۆ قسەی دەکەی لە خۆڕا کێ دەلێ ئەو مەوزوعە؟ بەدی وەیەوە. های کورە ئەوە زۆر سەیرە یعنی ئەتوو بە چاوی خۆت دیتت؟ نا عالەم وە دەلێتن یعنی. ئی ئەتوو چیشت عالەمی هەی سەلامەت بی ئەرێ وەڵا. وە نەبوو تۆفیق. کورە مام عەیدەر وەڵا وە باللە وە تیلاهی پیاو نازانی چ لەو زەمانەی کورە کاکە وەڵایی ئەمە چی تێ ناگەم ناوەڵا. وەڵاهی مام تۆفیق ئەم بەدوو ئەو مەوزوعەی دەکەوم هەتا بن کوتی لۆ دەڕۆم هەتا حەلی دەکەم. باشە باشە لە بنێ کوجیت دا هەی بنێ کوجی بەسەرت دا شەق و پیر بیتن دز داخەت. قنچرکۆ قنچرکۆ بینە چشە بینە بینە دەی. کورە سەعید بە قوربانت بکە لە ڕای ئەو خوایە سەعید دێرە بچێ. بڕا کچە چ چ خۆمە برۆ دەی برۆ دەی کا قنچرکۆی بابت برێ بابت برێ هەتا مەحکەمەی گیر نەبیت بێتە وێ دەریا مەحەم خۆی سابینەکە یەک دەکەین. خوشم زەیاوە چ بووە؟ چ بوو ژنێ؟ سایدا چیشەکەی لە منستان بردی گوتی با بابت حتا محکەمە بێت. چیشەکە چی برد؟ چیشەکە چی لە منستان؟ هیچ بابا سعید کو قشمەنا پێ دەکاتن؟ والله وبالله وتالله زوێ یا لە من دەبم یا سعید دەبی ئەوە سارە چێ دەکاتن؟ مام سەعید ڕاو ڕاو بزانم ئەوە چییە؟ چ وەڵا خۆم خلاص کرد لە گەرەوان هەرچووم لە ناو ماڵێ منداڵەکەم لە زەلامەک نەوێرا قسەی بکات. چاکت کرد دەستت خۆش بی. ئەرێ وەڵا منداڵ تەڵاقی دەدەی؟ هادی کو تەلاقی نادەم خلاص بووە. ئا ئەوە بکە ئەوە بکە ئەوە بکە. کورە کو دێرم منداڵی منداڵدانە کورە. ئەوە چ بۆ چ نەبوو؟ کورە منداڵی خۆمە کو. بیدە من بیدە من ڕاوەستە. ئەتوبزانێ یعنی لەسە عاری خۆشتان لەسە منداڵی خۆم ئەمن منداڵ منداڵی منە ئینگۆیە. لۆ ما ڕۆ کۆ چ بۆ چ نەبوو ئاخر لۆ خۆم ئا مام سەعید چ بۆ چ؟ ئەو دە ئەو پیاوەم دیت لە ماڵتان. یعنی ئەوەیە تو بە منت گۆ ئەو زەلامە بوو؟ سلام علیکم. علیکم السلام. مام سعید ئەوە چێرە؟ کورە تو دەوەرە پێت بدرێ وەرە وەرە پێت بگەینم وەرە کورە وەڵاهی ئەم ژنە ئەم سەرێ گوریسم بزر کردیا. مام حەیدەر ئەوتە پیاوەکە ئەوەی لەگەر زولەی ڕاوەستا بوو ئەوە بوو ئەوە بوو. یعنی عاتیف نییە کە تەر کردیەوە؟ ها تەماشاکە یعنی ئەتو لەگەر ئەوەت بوو؟ ئەدی ئەوە زەڵام نییە؟ بەرێ وەڵا زەلامە مام عەیدەر ئەوە نییە ڕۆژەکە بێرەدا هاتمەوە وەڵا ئەوە لە پێش دەرکەی بوو گۆتێ من گۆتی زەلامەک لەگەر زلێ لە پێش دەرکەی ڕاوەستا بوو دەستیان لە ناو دەستیەک بوو وەڵا ئەمنیش ڕاست چاوم تاری بوو چوومەوە مارێ زلێم دەرکرد وەڵا دەرم کرد ئەلعانەشیش نییە شکایەت و شکایەت کارم کردە بە تەمامە تەلاقی دەم چوو منداڵی خۆم هیناوە ئەو چیژەم هەیە حەقتە ئەدی ئەو زەڵامە چی دەکرد لەگەر زولەی؟ ئەوانەش هاتینە منداڵەکە منداڵەکان ببەنەوە ئەوەش دەرێتن وەڵا ئەوەیە خوشکم ئەو کوڕێ خەزورمەوە. ئەڕۆ چ؟ داکات لە بنێ کوردیت دا ئەوە لە بنێ کوردەکەی تو بوو باشە. خوشکی من چاوەکەم بابی من ئەتکۆنۆ عەفوت نەی دەکەی باشە ئەتوو لە خۆڕا کو دەرێ زەلام لەو ماڵەی دەرهاتە باشە نابی بزانی تاکیکت ئایا برایتی ئایا ئامۆزایتی ئایا کوڕە خەزوریتی ئایا خەزوریتی باشە کۆ تو لە گۆڕێ دەچیت بە پیاوی عالەمێ دەرێی وەڵا پیاوەک لە مارێ هاتە دەرێ بابی من ئەخەوە خەتەرە ئەوە زەلامی لەسەر دەکوژرێتن. دوای بەشکم برادەری تشی وەکو خوشک و برایانە خۆ شەرت نییە لا هەمووی خراپە بێ. شەرت نییە بابەکەی بابم. دوای ئەتو گۆتە زەلامەکمە زەلامەکە ئەمن هە نەمدیتێ نەدیتی و نەناسی ئەمە ئۆخەوە کوڕێ خەزومە ئەوە دەکا برایە زولێ. ئێ نەمدیتیان بە حەیاتم برای زولێ باشە بابێتە کو لە خۆرە بوختانی دەکرا ئاخر. خوشکم ئەوە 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 خاوی مندالانە. باشە قەیناکە ئێستا کەش هیچ نەبوو الحمدللە شتەکە کەشف بوو هیچ نییە لە گۆڕێ وەرە با بچینە ژۆرێ ئەمن با مەوزوعەکتان نەبوو بگێڕمەوە شتەکتان پێ نیشان دەم ئەمڕۆ زیاتر لە خۆتان قەناعەت ئێ کورە مام عەدل وەقل لەو گۆڕی چیزەکە بتەلاقدا. هیچ نییە لە گۆڕێ ئێستا کە مادە هەموو بەرامبەر یەکن. ئەوە خاری مندارەکانە ئەوەش نەیزانیە و ئیشاڵە الحمدللە بە تەمای خوا ئەوە ئیشەکە حەل بوو دەبا بچینە ژۆرە مام سەعید. ئەوجا مام حەیدەر ئەتوو ئەمە زولێ ئەو چیژەیەم لێستان بەسی ڕۆوەر بەسی مازولێ دەبا زولێش بنێرن با زولێش بێتن ما دەبێ کاکە وەڵا ئەمن مادام ئەو برای خۆتی کورە ئەمن وەڵا غەرەتم کردێ بە قورعان کاکە من ئەم لەو گۆڕێ نییە ئەو فتنەکە ئەو ئەوە نییە ئەو غەڵەتی کردیا بەشکم تۆبە دەکا لە خۆی دەرسەکی وەردەگری ئێستاش دەنێرنە دووی زلەی با زولێش بێتن با ئەمە بچینە ژوورێ. دە فەرموو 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 مام حەیدەر فەرموو فەرموو مام حەیدەر فەرموو فەرموو وەرە چیژم وەرە وەرە چیژم. جەماعەت ئەو مەنزەرە ئاوە دەبینن؟ ئەدی کو نابینی؟ ئەو ئاوە. ئاها ئەو ئاوە بە کەڵکی خواردنەوە دێتن یان نا؟ ئەرێ وەڵا وها بە کەلک دێ دەرێ زەنگورە کو ناخوری تۆ بەرێ وەڵا دەخوری. ئاها ئەوە ئاوەکی زۆر زۆر سافە. ئێستا ببینن ئەو ئاوە چی بەسەر دێتن. جەماعەت ئێستا ئەو ئاوە دەخورێتەوە؟ ناوەڵا ناوەڵە ناخورێتەوە ئەوە هەر بۆ شینکاو. ئاها کەواتە ئێستا کە لۆتان ڕوون بۆوە نەک هەر ئەو مەنزەلە ئاوە بەشکم دوو مەنزەلە ئاوی دژ ئووندە دانێی بە تشتەکی گوسکۆکە ئووندە ئاوەکەی ئەوها لە پیس دەکاتن هەشە بە قەلەمەکی تشتەکی دەنووسیتن ماڵەکی وێران دەکاتن ئەوجا ئەو خوشکە بەڕێزەش ئەو فتنەیە لەو تشتەی هات یەک قیچی مابوو ئاعیلەکی وێران بکا ئەگەر بێت و ئەمە نەگەیشتبایەنە سەرێ ئیحتیمالە قەتل و قەتلکاریش بەکار دەهات. وەڵاهی مام حەیدەر وەچی ئەو ژنەیە ئەو قسەیە کردنیە هیچم نەهاتە پێش چاوی نە عائیلە نە مار نە مندار گۆتم یان دەمکوژن یان دەیانکوژم یان ئەو وەزعەیە نیە لا بە لایەک دەبیتن ئێ خوشکی من ئەتوو لەسەر قسەکی گچکە ئەو فتنە گەورەیەی لۆ دروست کرد ئەتوو. مام سەعید چ بکەم ئیشەکە هات پەشیمانم بەس ئەوە دەرسێک بی لە بۆ من. خوشی بەڕێزم ئەدی جۆلێ نەبە خوای گەورە دەفەرمویتن الفتنە اشد من القتل. وەڵاهی قونجر کۆلەنی نۆکم هاتا بنێ پرسم. تۆ تو چی پرسن؟ بینەوە چیە بینەوە. لێگەرە تو چ دەوێ چەکەم تێ لێگەرە چیە تو لە جێ لێگەرە کا قونجر کۆ کا قونجر کۆ ئەتلو بابا من دڵی بەرم نەدا. هەکە ژنێ ڕوز ڕەش بی وەشی مام عەیدەر هاتبوو وەشی هات دەکات گۆ لە بنێ کوردی دە لە بنێ کوردی هەموو ئەو کەلەکایە من کون کردبوو. مامۆستا لەوێ لاکەوتوو. سەعید ئەوە چ خێرتە؟ وەڵام لەوها دەکەن.